گەل. گەل سەرچاوەی دەسەڵاتە، هەر گەل سەرداری وڵاتە. دەنگی گەل دەنگی زوڵاڵە، خامۆشکردنی مەحاڵە. دەنگی یەکەمە دەنگی گەل، سەنگی یەکەمە سەنگی گەل. هەر دەنگ و ڕەنگ و سەنگی تر بێ گەل یەکسانە بە سفر. گەل گەلە و گاڵتەی پێ ناکرێ، کەس بەرگەی زەبری گەل ناگرێ. حیزب و سەرۆک فڵان و فیسار، یەکن دەن سەدان و هەزار. نەفورات بن هار و خوێنڕێژ، گەل و وڵات بخەنە جێژ، بە شیران هەوران دابێنن، بکوژن ببڕن بسووتێنن، کە گەل متمانەی پێنەمان، دەبنە پەندی دەور و زەمان. ئەوەی گەل لە خۆی تووڕەکات دەبێتە مەهزەلەی وڵات، ناڕەزایی و تووڕەیی گەل زۆر دەسەڵاتی خستە تەل، هەر کەسێکی دژی گەل بێت مسۆگەر تووشی فەشەل دێت، مسۆگەر تووشی ئیرحەل دێت، دەکەوێتە بەر خەشمی خوا، تێدەشکێ و تێدەچێ و دەڕوا، لە بن پێی دەردێنن بەڕێ، تەخت و بەختی وەردەگەڕێ. گەل گەلە و هێزی هێزە هێز، فەرموون ئەوە مێژوو پەرێز، دوور و نزیک نموونەی زۆر، گەل لە کوێ و لە کوێش دیکتاتۆر. گەلی مەزڵومی کوردی مەرد، دوای سەدان کارەسات و دەرد، لافاوێک لە ئارەقە و خوێن، وێران بوونی زۆر ناوچە و شوێن، ئەنفال و کیمیایی باران، شەهید بوونی بە هەزاران ئافرەت و پیاوی درشت و ورد، ڕاپەڕینێکی بەرپا کرد. لەوێوە ئازادی و کیانێک بوو بە هەواری وچانێک، بەڵام بە حیزبگەرایی، تەزویر شەڕ و ناتەبایی، دوو ئیدارەیی و مەحسوبیەت، شەپ و گوپ و ناشەفافیەت، پێشێلکردنی مافی مرۆڤ، بێکاری و کوێرەوەری و ئۆف، قڕی و پڕی و یاساشکێنی، بێمەسکەنی و خۆسەپێنی، بوونە کوللە و سن و ئافات، لوشدانی سەروەت و داهات، بۆ گەل لە خەروارێک مشتێک، حیزباندنی هەر هەموو شتێک، پاوانخوازی و کوێخایەتی، ژێرپێنانی کوردایەتی، هەڵپە بۆ کورسی و سەندەڵی، بێعەدالەتی و گەندەڵی، وڵاتیان کردە جەهەنەم، گەلیان خستە خمخانە و خەم، شیرازەی وڵاتیان تێکدا، هەموو شتێکیان ڕێکدا و لێکدا، ئیتر بێزاری بەرپا بوو، پەست بوو هەرچی هۆشی لابوو، هەر کەسە و لە بەرێ خۆوە هاواری لێ بەرز بۆوە، دڵسۆزان و مشوورخۆران لە هەموو شوێن هەموو جۆران لە پێناو بەرژەوەندی کورد پرۆژە و یاداشتیان پێشکەش کرد، زمان و قەڵەمیان خستە کار، هەزاران نووسین و وتار جار لە دوای جار و بێوەستان خستیانە پێشکار بەدەستان، دەسەڵاتیان ڕادەچڵەکاند، کەچی هەر خۆیان نەجوڵاند، هێندە خەمسارد و بێ خەم بوون دەتگوت لە گوێی گادا خەوتوون، حەیف ئەوان هیچیان نەبیست، ویستی جەماوەریان نەویست، خۆیان بەلاڕێدا دەبرد، دەستیان بە چاکسازی نەکرد. نەک هێندە زۆر بێباکانە، دوور لە ئاکاری کوردانە، تۆمەت و چەواشەکاری لە زمان و زاریان داباری، ئەوەی ڕووی ڕەخنەی تێکردن، بەدەست بە خراپ ناویان بردن. هەر بۆیە خەڵکی کوردستان چەقۆی گەیشتە سەر ئێسقان، سەبر و تەحەمولی نەما. نە متمانەی ما نە تەما، یەک ڕێی لە بەردەم مایەوە، چارەسەر بوو بەلایەوە، دەنگ هەڵبڕێ لە شەقامدا، خۆپیشاندانی ئەنجامدا. پێنجشەممە بوو حەڤدەی شوبات، ڕۆژێکی نوێ لە کەل هەڵات، جەماوەر هاتە سەر جادە، هەوری بەری ئاسۆی لادا، چەخماخەی دەنگی زوڵاڵی شەوی دەی جووری ڕاماڵی. چین و توێژی گەل پێکەوە، لاوان لە ڕیزی پێشەوە، وتیان ئەی دەسەڵات ئیتر مۆڵەتت نادەینێ چیتر، ئیدی تێبگە بە قەولی کورد ئاوای ناخۆی ئەو بابەت مرد. بوغرایی و شوڵ لێ هەڵکێشان بۆت ناچێتە سەر وەک پێشان، گەندەڵی و بێدادی تاکەی بۆ سڵ لە خوا و خەڵک ناکەی. داخوازی ڕەوای جەماوەر بە کردەوە بخە سەر سەر، واز لە قسە و بەڵێنان بێنە، کار و کردەوە ڕانوێنە. باوی قسە و بەڵێن بەسەر چوو، تازە تیر لە کەوان دەرچوو. گەندەڵ قاتڵ تاوانباران لە هەر شوێن و پایە و کاران ڕاپێچیان کە بۆ مەحکەمە تازە پاشەکشە ئەستەمە چاکسازی و گۆڕانکاری گرنگ بەرپاکە و دەرکەوێ گزنگ گوێ لە جەماوەر ڕادێرە پاک و پیس لێک هەڵاوێرە تەسلیمی سەردەمی نوێ بە میللەت لە کوێ بوو لەوێ بە شار و دێو هاونیشتیمانیان داوا و خواست و ژیان و گیانیان لە خزمەت هەمووانیان دابا بیسەلمێنە حکومەت بابە بۆ چارەسەری ڕیشەیی نیشتیمانی بەو پیشەیی خاکی بەو خادیم و خەمخۆر نەک مشەخۆر و دیکتاتۆر. ئیدی ڕووی چەک لەگەل مەکە خیانەتە و جەریمە و لەکە ئەوەی خوێنی گەل بڕێژی گڵۆڵەی کەوتۆتە لێژی توند و تیژی لە هەر لابێ مەحکومە و حەرامە و نابێ. ئەوە گەلە و هاوار دەکات دەڵێ لەمەولا دەسەڵات حیزب و دەزگا و بنەماڵە و خێڵ نەتکەنە بیشە و ئاوی لێڵ ئیرادەت نەکەن ورد و خاش نەتکەنە دێو جامە و مەقاش حیزب چەنگ لە قوڕگت نەنێ کاسەلێز دەورت نەتەنێ خزمەتکاری میللەت بە و بەس نەبیە کۆیلەی میزاجی کەس وا نەبی و وا هەنگاو نەنێی مسۆگەرە ڕادەخەنێی. بۆیە گوێ بۆ میللەت شلکە مەدالیای میللەت لە ملکە تەسلیمی سەردەمی نوێ بە میللەت لە کوێ بوو لەوێ بە داوای جەماوەر ئەمانەن ئەم پرس و خواست و خەمانەن داوای گشتی و حەق و ڕەوان چۆن پشتگیری ناکەم لەوان تازە گەل بێدار بۆتەوە بە گشت ستەمدا چۆتەوە لە گەندەڵی هاتۆتە دەنگ شڵەقاندوویەتی گۆمی مەنگ دیواری بێدەنگی شکاندوە دێوەزمەی ترسی بەزاندوە بە ویستی خوای پەروەردگار میللەتێکی ئاوا هۆشیار پاشەڕۆژی ڕۆشن دەبێ هەر هاوڕێی سەرکەوتن دەبێ.